بسم اللە الرحمن الرحیم والصلاة والسلام علی رسول اللە وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، خوای گەورە تاعەت و عیبادەتمان لێ قبوڵ بکا. بەردەوام ئەو دوعایە دەکەین ان شاء الله تعالی بۆ ئەوەی ئەو عیبادەتەکەمان مەقبول بێ. خۆشبەختی بۆ کەسانەی کە دوعایان گیرا ئەبێ، عیبادەتیان قبوڵ ئەبێ. ئەچینە سەر بابەتێکی تر بە عینوانی ئەوەی پرسیارەکانی ڕۆژوان لە ڕەمەزاندا. ئەو بابەتە کەندێک هەندێکی مابوو، بەڵام بابەتەکە حسمە کرد دووبارە بوو. هەر باس لەوە بوو ئەو حەدیسانەی کە باسمان کرد ئینسان ئەبێ لە ڕەمەزان وریای خۆی بێ، شتێ نەکەیە بۆ ئەندامەکانی. حەزم نەکرد دووبارە باسی شتێ بکەین دووبارە بێ. تەبعەن پرسیار ئەکرێ لە کەسێک ئەم کەسە علم و خەبەری هەبێ لەو بابەتە جواب داتەوە. لە ناو ئاین ئیسلامی پیرۆزش خەڵکێکمانەیە ئیشیان ئەمەیە جوابی خەڵکی دەدەنەوە. ئەبێ ئەم خەڵکە جیا بکرێتەوە لە خەڵکی تر. لە کۆنی زەمانەوە تای ئێستاکەش، لە زەمانی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم، سەحابەوە، تابعیوە، کۆمەڵێک بووە لە ناو سەحابە جیا کراونەتەوە، تایبەت بوونە، خەڵ سەحابەی تر چووە بۆ لای پرسیاری لێکردووە. یعنی هەموو سەحابەیەک جوابی پرسیاری نەداوەتەوە. ئەو کۆمەڵەش کە حبری ئوممە بووە، ابن عباس بووە و کۆمەڵێ فوقەهای تر بوونە، زانیاریان هەبووە دەربارەی ئەوە جوابیان داوەتەوە. ئەمانەش پێیان دەڵێن موفتی، پێیان ئەڵێ ئەو کەسانەی دەتوانن ئێمە فتوایان لێ وەرگرین. ئەمانەش بە دەست لەم زەمانەدا و لە هەموو زەمانێکدا ئەبێ وە پەنجەی دەست بژمێرن. نەک خەڵکەکە بەڵکو مامۆستایانی ئاینیش، هەموو مامۆستایەکی ئاینی بۆی نییە فتوا بدا. ئەمەە کارێکی ئاسان نییە فتوادان. چی جا خەڵک ئەوە هەر نابێ فتوا بدا. ئەگە بۆ مامۆستای ئاینی هەمووی نەبێ، بۆ خەڵک هەر نابێ فتوا بدا. چونکە ئەم بابەتانە تۆ کاتی قسە ئەکەی ئەو قسە لەسەرت حەسابە لە دیوانی خوا، لە قیامەت ڕاتەگەیەنن بەرامبەر ئەو کەسەی کە پرسیاری لێ کردووی هەڵە بێ محاسبە دەکری. ابن قیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمی ئەو کەسانە چین لە وەصفیان ئافەرمێ مفتیەکان وەک ئەستێری ئاسمان وان. شەوان تاریکە، ئەستێرەکان دەرەچن چەنێ جوانن، یعنی ڕووناکی خەڵکن. و ئەفەرمێت لە شەوە تاریکەکاندا کاتێک شتێکی ڕۆشنا دەبینی ڕۆشنای دەکاتەوە، ئەمانە ئەم کەسانە ئاوان، یعنی لە هەر کوێدەن لە زەوی ڕەحمەتن. بەڵام کەسی خۆی ئەهلی شیاوی خۆی، چونکە مفتی 12 خاڵی هەیە لە شەریعەی ئیسلامدا، ئەبێ ئەم 12 خاڵە تیایە بێ ئەم جا پێڵین مفتیە. گەر دانیشم باسی مەرجی مفتی بکەم و شەخسەکە بکەم و ئەمە بکەم زۆرەکە، ئەمە باسی ئەمە ناکەم. خوای گەورە فەرمێ ئێژە چونکە بۆ ئەبێ خەڵکیش بگەڕێنەوە بەلای ئەو کەسانە کە تایبەت کراون. ئێستا نابێ خۆ من لە خۆمەوە تۆ بێ پرسیارێ لە من بکەی دەربارەی ڕەمەزان لە خۆمەوە قسە بکەم بڵێم واوە، نەخێر من گوناحبارە بم مەگەر وابێ. بۆ نمونە زەکات ئەوە نەدانراوە، ئیتر من بڕۆم هەوڵدەم فتوایەک دابنەم بۆ خۆم فتوا بدەم، ئەمە نابێ. ئەمە مخالفەی جارێ ئیجماعی مامۆستایانی کوردستانە. ئەسڵە من گوناحبارم جارێ، چونکە نابێ مخالفەی جەمع بکەم. من وڵاتێک لەسەر شتێ دانرا، تۆ هەستی مخالفەی کۆمەڵی عولەمایان و زانایان بکەی، ئەمە بێتە مخالفە، مخالفەی کە لە ناو شەرع پێڵێن. ئیلا ئەگەر هەڵەش بوو ئەبێ بچی ئەو لیژنەیە ئاگادار کەیتەوە، ئەوان پیا دەچنەوە بۆی فتواکە ڕێکخەنەوە، جوان کەنەوە، بیدەنە خەڵکی دووبارە. و ئەفەرمێ لەبەر ئەوەی ئەمە موتووە ابن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ وەک ئەستێرەوان و لە شەوی تاریکا ڕۆشنان و واجب شە بگەڕێنەوە بۆ لای ئەوان موسڵمانان. و ئەفەرمێ یا ایها الذین آمنوا اطیعوا الله و اطیعوا الرسول، بە قسەی خوا و پێغەمبەر کەن. لە دینشا تایبەتمەندی هەیە لە دینە. ئێستا کابرایەک ئەگەر شەریعەیشی خوێندنێ مفەسیر بێ ناتوانێت لە فقە قسە بکا. کابرا تەفسیری تەواو کردووە، تەفسیری قورئان. لە تەفسیری قورئاندا حەق وایە هەموو مامۆستایانی تر لەو بپرسێ کە کەسێ ترمان هەیە حەدیسی تەواو کردووە، حەق وایە ئەم پیاوە لە علومی حەدیسدا لە باری حەدیس قسە بکا. کەسی وامان هەیە شەرعناسە بەشی فقی تەواو کردووە، یاسای فقه، ئەم فتوایە بێلین بۆ ئەم کەسەی کە فقی تەواو کردووە، شەریعەتی خوێندووە. ڕەیەکانی خوێندووە، جیاوازەکانی خوێندووە، ئیختیلافاتی ناو کتابی خوێندووە، مراعاتی خەڵکەکە لە دووری خەڵک ئەزانێ، کەسەکە دێ پرسیارتری لێیەکە ئەمجا جوابی ئەداتەوە. ئەمانە گشتی بەش بەشە لە ئاینی ئیسلامی پیرۆزە. بۆیە مەلا قەدیمەکان ئەوە چەند دوانزە علم. سە گەنجەکانمان لەوێ گاڵتە بکەن بەمە خۆی ئەسڵ وایە ڕاستەکە دوانزە علمە. ئەی تەفسیر علمێکە و قورئان علمێکە و ئەی حەدیث علمێکە و فقه علمێکە و ئەی چۆن دوانزە علم چۆن قەزدیان ئەوەیە ناوێ پیرۆزیان لێناوە بەشەکانیان خوێندووە ئەم مەلایە لە هاتوونە ئەمەیان کردووە ئەم پیاوە بەڕێزە ئەمە فەرمی يؤتي الحكمة دووەمیان خوای گەورە ئەفەرمێ يؤتي الحكمة من يشاء ومن يؤتي الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولي الألباب. خوای گەورە علم ئەداتە کەسێک لەگەڵا حیکمەتی ئەداتێ. بڕواتان نەبێ قورئانێک هەمووی لای تۆ بێ، حەدیسی پێغەمبەر هەمووی لای تۆ بێ، حیکمەتت نەبێ ئیسفادەی نییە. سر تەماشای ئەم ئایەتە بکە، یؤتی الحکمة من یشاء. زاتی ئەڵڵا گیان حیکمەتی داوەتە خەڵکانێک. حیکمەت چییە؟ ئەو ئایەتە و ئەو تەفسیرە جوان هەر زاهیری حەدیسەکە و ئایەتەکە وەرناگری و بیدەیتە خەڵک. حیکمەت لەوەیە لە جێگای خۆی لە هەموو شوێنی خۆی دایەنی. ها پێغەمبەری خوا صلی الله علیه و سلم سێری کە چۆن تەعامولەکە لەگەڵ خەڵک. هەمووی تەماشای ژیانی پێغەمبەر بکە صلی الله علیه و سلم. لەگەڵ هەموو ئایەتەکانە کە وەحیە داوەزیە بۆ رسول الله صلی الله علیه و سلم بە جوانی دایەتە خەڵک. فقد اوتی خیرا کثیرا، خوای گەورە پەروەردگار ئەفەرمێ ئەوەی حیکمەتی پێدراوە، دانیایی، زانیایی یەعنی دانایە، حەکیمە، لێزانە، ئەوە خوای گەورە هەر کەسێ زۆری داوە پێی بۆ نمونە ئەو کەسە چییە؟ ئەو کەسە خوای گەورە حیکمەت و لێزانەکەی بۆتە خێر و بەرەکەت بووی. ئەمجا ئەفەرمێ وما یذکر الا اولی الالباب بەوەش دراوە بەو کەسانێکی کە هۆشمەندن یعنی خوای گەورە ڕەحمی پێ کردوون. ئایەتەکە تەفسیرەکە لەوە دێتەوە زیاتر. ئەمجا ئەفەرمێ فاسألوا اهل الذکر ان کنتم لا تعلمون. ئەمە مەبەستمان ئەوە نییە غەڵەت تێمەگەن ئیلا پرسیار لە مەلا بکەی، خەیاڵتان بەوە نەچێ مەبەستم ئەم قسانە من خۆم بێ، نا مەبەستم ئەوە نییە. تۆ لە من پرسیارەکەی منش لەسەری خۆمە پرسیارەکە. قەسدم ئەوەیە موفتی هەرکی هەڵنەسێ بۆ خۆی قسە بکا لە دینە. ئێستا ئەچینە سەری کە کاتێ تۆ قسە کەی تو کێی؟ پێغەمبەری خوا فەرمی علیە الصلاة لە زەمانی کۆتاییە ان الله لا يقبض العلم علم هەڵناگرێ بەڵام چی هەڵەگرێ؟ ئەو کەسانە کە دانان کە حەکیمن کە خاوەن زانستێکی زۆرن خوای گەورەیان باتەوە کە بردیانەوە کێ ئەمێنێ کۆمەڵێکی تر دێن ئەم کۆمەڵە حیکمەت حەکیمیان نییە لێزانیان نییە شەرعناسیان زۆر نییە ئەگە زۆرش بێ حەکیم نین دانا نین زانا بەو مەنەتەی کە بڵێن ئایەتەکە ئەوە نین چیە بێ ئەو کاتە وای لێ دێ شتانێک ئەڵێن خۆیان و خەڵکشتی سەرگومڕاکەن خوا پەناماندا ئەو کاتە ئاوای لێ دێ شتێک نەڵێی دوای پەشیمان بیتەوە لێی پەلە نەکەی لە فتوایە لە دینا قەت پەلە نەکەی باشە. ئەفەرمن ئەم پیاوە بەڕێزە ئەفەرمێ دوای ئەوە خەڵکانێک دێن بە ناوە زانان بە زانانین جاهلن خوا پەنامان بدا خەڵک قسەیان پێەکە مشەوەرەتیانەکە سەر لە خۆیان و خەڵکیش تێکەدەن. ابن مسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەگەر کەسێک وڵامی هەموو ئەو پرسیارەی کە قەسدی پرسیارەکان ئەژێ ئەگەر کەسێک هەر کەسێ چوو بۆ لای هەر پرسیارێکی لێ کرد جوابی داوە ئاراستەی کرد واتە هەر پرسیارێکی ئاراستەی ئەو کرد ئەفەرمێ زانی ئەو کەسە چۆنە یعنی چیت بەلای کەسی هەر پرسیارەکە لێ وتی کاکە بێ منەزانم وتی ئەو کەسە شێتە. ئەم پیاوە بەڕێزە بن مەسعود سەحابەی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرمی ئەو کەسە شێتە. خەتەرە کاتێ تۆێژی ئەوە حرامە ئەوە حەڵاڵە تۆ زانی وەناو کێوێژی حەڵاڵ و حرامە وەناو خواوە وەناو پێغەمبەر ئەی ئەگەر وا نەبێ عاقیبەتی تو چیە دوایی؟ زۆر خەتەرە بێ زۆر وریا بێ. ئەمە یەکەمیانە فەرمێ. دووەمیان پێشەوا شەعبی و ئیمامی حەسەن و ئەبو حسین ئەم پیاوە بەڕێزانە ئەفەرمن هەندێکێ لە ئێوە کە فتوا بۆ نمونە فتوا دەدات خەڵکێکێ لە زمانێک دێ کاتێ پرسیاری لێکریان پرسیارژی لە فتوا ئەدا ئەڵێ ئەو پرسیارەیانە ڕوو بکرێ لە ئیمامی عومەر ئیمامی عومەر ئیمامی عومەر کاتێ ئەڵێم ئیمامی عومەر ئەبێ بزانی عومەر کێیە. ئیمامی عومەر هو چی؟ الفرق بین الحق والباطل. ئیمامی عومەر کە شەیتان لێ ڕێ کرد. ئیمامی عومەر کە عەدالەتی ئیسلامی دانا. ئیمامی عومەر کە عزەتی ئیسلامی هێنا. ئەم پیاوە بەڕێز ڕێزانە ئەڵێن عەفو ئەگەر خەڵک ئەو پرسیارانە ڕوو بکەن لە ئیمامی عومەر، ئیمامی عومەر ئەهلی بەدری بۆ کۆ ئەکاتەوە بۆ جوابدانەوە. مشاورە بە ئەهلی بەدرەکە 314 سەحابەی بۆ کۆ ئەکاتەوە یەڵڵە جوابی خەڵکە داتەوە. تۆ تەماشاکە ئەی ئێمە تۆ سی ئەم قسەی ئەم پیاوە بەڕێزانە بکە و بێ مقاڕنەی بکە لەگەڵ وەزعی ئمڕۆی من و تۆدا ئەچینەوە لای پێشەوە ئەبوو حەنیفە پێشەوە ئەم پێشەوە بەڕێزانە تەماشاکە ئەمانە چی پیاوە چی کەڵە پیاوە بوونە قسەکانیان تەبعەن ئاڵتونە ئەڵێ ئەگەر لە ترسی خوا نەبوایە لە ترسی ئەوان نەبوایە کە علم و زانستم لایە خوای گەورە سبەینێ پرسیارم لێکا واللهی ئەگە بە تاوانم نەزانایە لە ژیانما جوابی یەک کەسم ناداوە لە ژیانما جوابی یەک کەسم ناداوە بۆ پرسیار بۆ جوابدانەوەی دی بچینەوە بەلای ئەبو صالح ابن صلاحی شارەزووری ئەم پیاوە بەڕێزە با بگەڕێنەوە بەلای بزان ئەم چیە فەرمێ ئەفەرمێ فتوادان واژی کردنە تەوقیع کردنە لە جێگای خوایە کاتێ فتوایەکە دێ بۆ کەسێ تۆ بە ناوی خواوە قسەکەی وریابە کە چی ئەڵێی. پیاو بەڕێزێکی تر شاتبی ئەفەرمێ ئەو کەسەی کە فتوا ئەدا لە ئومەتی پێغەمبەری خوا سەلام بۆ موسڵمانان ئەوە وەکیلی پێغەمبەرە ئەبێ وریا بیت بەناو پێغەمبەرەوە تۆ قسەکەی ئامان و سەد ئامان شتێ مەڵێ بەناو پێغەمبەرەوە نەبێ دوای پێغەمبەری خوا گلەیت لێکە ئەم پیاوە بەڕێزانە من قسەکانی حەزم کرد لە پێشدامانە باس کەین چونکە ئەمانە زۆر گرنگە ئینسان لەم زەمانەدا زۆر زۆر شتە بیسی زۆر ئیستا شتێ بووەتە باو ما بێت بێژم تۆ تەماشا ئەم فتوایە بکە ئەڵێ وەڵا کاکە پارەی زەکات بۆ هەتی و ناوێ بۆ ناوێ بۆ هەتی و وەڵا ئاخر زەکات چڵکی دەسە ئەی باشە بۆ من بۆیە ئەگە چڵکی دەسە من بۆ بیخۆم من و یەتیم چی فەرقم هەیە ئەگەر چڵکی دەست بێ بۆ هەموو مسلمانێ گوناحە وانە ئێ ئەمە قسەیەکە داهێنراوە هەتیوێک زەکات بدا بەڵێ ئەمە زەکاتی پێ ناشی بەڵام هەتیوێک وەڵا زەکات نەدا و نوقسان بێ وەڵایی مستحقە پێشی هەمووی ئەی من ملم ئەوەنە قەویەی دەیتە من بۆ من ئەشی ئەی بۆ هەتیو بۆ ناشێ سێر ئەم فتوانە یەواش یەواش فتوای سەمەرە ئەدرێ لە ناومانە یعنی شتی وا ئەبیسی ئێستا فێر بێشێ فێر چی بووە خەڵک فێر فێڵبازیە تر بوو ها وریا بن مامۆسا ئەوە ملیۆنێکم لای فلان کەسە بەخوا نایداتەوە بڕیمە سبەر قەرز بەخوا بەر زەکات عەفو بەخواوە زەکات نییە نایداتۆ نایداتۆ ئێ کە نایداتۆ چۆن ئەیگەیتە بڕ ی ئەو ناگەیتە دەستی تو چۆن بگەیتە دەستی ئەڵڵا گیان نییە وریا بن ئیمانداران خەڵک خەڵک فەقیر نییە خەڵک پرسیار وا تێ لەیلا و لاوە ئەبێ ئەگە مەلا کەمێ فەقیر بێ مەلاکەشە غەڵەتێنن ئەبێ تۆ لەوە مامۆسا گیان بڕێ ئاڵتونم هەیە لە ماڵە بەخوا وەقەی ژنەکەم ژن بەخوا زەکاتی بدە ی ئاخر بەخوا نە ئاخر و ماخری ناوێ بەخوا بۆ تو فتوام دا بەهنی بڵاوەیەتەوە بەخوا مەلا فلان وتی زەکاتی مەدا چی بە لە ڕەمەزانە ڕوا گشت یەکاتە ئاڵتون و ڕێک و قژ نەکەوێ دایەنە بۆی زەکاتی نەدا ئەگەر پێی بێژی بۆ خاڵێکی تر بۆی پێی بێژی پارەی سیارە لە ماڵە زەکاتی نیە ئەڕوا چیەکە سێ سیارە سێنێ بە لە ڕەمەزان پارەکەی کیشە خاتە سیارە ئێژم مامۆستا کردمە سیارە بۆ ماڵ ئێژم قوربان دوانی زەکاتی یەکی زەکاتی نیە ڕێگەی لێ ئەگرم نایەلم نایەلم بڕوا ئەبێ تۆ ئاوا بیت تو ڕێگا بە خەڵک بدەی خەڵک ئەڕوا لەگەڵی بۆیە ئەمە هەندێ فتوا تونین لە فتوا ئەبێ تون بیت نابێت تۆ شلی کەیتەوە بۆ خەڵک شلت کردەوە خەڵک خواخوایەتی پاڵ بداتەوە ئەگەر ئیسە تو بێژی ئێواران تەراویح مەکە بەو خوایە ماوەیە تر شەوش نایکە تاقەتی نامێنێ یەواش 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 ئەڕوا بە دەمیەوە هەندێ شتەیە بیتێلی ئەڕوا بە دەوێ وریا بین فتوا ئەدەن قەت لە مەسلحەتی خەڵک بارسۆکی مەکە بۆ خەڵک قەینا کابرا تێژێن نیمە مامۆسا بەخوا ئاڵتونم داناوە کاکە 50 مسقاڵت بۆ داناوە 50 مسقاڵەکە بفرۆشە بیکە 18 مسقاڵ داینە بۆ ژنەکەت 100 ساڵ دای منە زەکاتی نییە وەڵای تو 50 مسقاڵت بێ گشت ساڵە زەکاتی بڕۆ بیفرۆشە. کاکە مامۆستا قەرزارم بەخوا دەفتەرێ. ئەی قوربان چیت هەیە؟ وەڵای خانەیەکم هەیە. ئەی قوربان چیت هەیە؟ سەیارەیە. سەیارەکە چەند دەفتەر؟ چوار. بە قوربان سەیارەکەت بفرۆشە وەڵا زەکاتت بەر ناکەوێ. سەیارەکەت بفرۆشە بیدە سەیارەیەکی سێ دەفتەری، سێ دەفتەر بدە سەیارەیەک، دەفتەرێکشی بدە قەرزەکەت. ئەی تر بۆ دەست پێ تۆ لە خەڵک؟ بۆیکی ئەبێ ئاوا ئێمە ئیمانداران ئەمە بارسوکی بکەین گوناحبارە بین الحق تایە ئەم مەسائیلانە ئەبێ بۆیە گە بڕێتەوە بۆ لای مامۆستا مامۆستا ئەم شتانەی بینیە تەجروبەی هەیە پرسیاری تری بۆ هاتووە شتی تر ئەبیسێ لەگەڵ مامۆستای ترا عیلاقەی هەیە شتەکان ئەکۆڵێتەوە پێش ئەوەی ئەم جا جوابەدە بۆنە کابرایەتی بۆ لای من نایناس. ئەڵێم کاکە زەحمەتە ئێژە مامۆستا وەڵی فەقیرم و ئیمکانیەتم نییە و زەکاتێشم بان چاو تخوا ڕەقەمی خۆت بنووسە زەحمەت نەوێ ڕەقەمێ نووسی تخوا زەحمەت نەوێ ماڵتان لە کوێیە لە فڵان شوێن لە کوێ تقریبا فڵان گەڕەک ئاها منش ئەگەر ڕێم دوای تێم چوار پیاوەی کێکەوە بینم ئەڵێم کاکە زەحمەت دەوێت و ماڵتا لەو گەڕەکە ئەڵێن ماڵە فەقیرا لە گەڕەکەکەت وایە شایەتی بۆ دەی ئەگەر چوار پیاوانە چوار پیاو پیاوانە وتی بەڵێ منیش ژم بەبان چاو فەرموو دوای بێ کاکە بڕۆ لای فڵان کەس لای فڵان کەس زەکاتەیە بیدەرێ بەس ئەگەر ئەم پیاوانە شایەت وەڵا کاکە کەس نییە تەسەورەکەن شەخص چووە بۆ ماڵ شەخص وتێتی ماڵم ها لە فڵان شار هاتوومە بۆ داوای کچەکەت ماڵشی لە فلان شار نەبووە فلان عشرەتش نەبووە ئەسڵەن ئەو مواسەفەتە دایەتە ئەو ماڵە هیچی وا نەبووە بەس بۆی قۆڵی ماڵەکە بۆ ڕێ کچەکەی لێسێنێ و بیخوازێ شت زۆر ئەکرێ ئەبێ زۆر وریا بین لە فتوادانە ئەوە بەشی خوا و پێغەمبەرە فتوا هیچ پەلە مەکە من بۆ فتوا دەم ست و بپرسی لە من کاکە گیان زەحمەت دەوێ مامۆستا زەکات چەنە من فکرم سافە زەکات کاکە لیژنەی فتوای هەرێمی کوردستان فەرموویەتی کاکە زەحمەت نەوێ 7 ملیۆن و 800 دینارت بوو ساڵێ چوو بەسەر یا زەکاتی من ئەوەنە لەسەرم ئەیگەیەنم کاکە سەرفترە فدیەکانی تر قوربان دوو نەوعە بچۆ بۆ ماڵەکە خواردنی گەرەک بوو خواردنی بدەرێ خواردنی نەگەر بوو پارەی بدەرێ لەسەر فتوای کۆمەڵی ئەم عالمێلە لەسەر فتوای کۆمەڵی ئەم عالمێلە ئیتر لەژنەی فتوا وای وتووە گوناح و عوباڵی بە ملی ئەوان و وەسەلام. بەیانی خوا لە من بپرسێ ئەڵێم خودایە من لژنەی فتوا ئەمەی ناردووە بۆم لەسەر ئەمەش قسەم کردووە خوایە گیان بەخوا من نەموت ئەمانە وتیان. خۆ من گوناحبار ناوم بەس من خۆم هەڵکێشم بۆی لە تەلەڤزیۆن دەربچم و مەلا فڵان وتی خۆڵکێشان بێ و عەرزی عەزەڵات دەرکەم و بۆی ناو دەرکەم و بۆی نام چی بێ وەڵای برا ئەمە لە خوا گەرەکمە من من نەمگەرەک لە دنیا چییە نەوەڵا ئەوە خۆم با بێژن مەلا هیچ نازانێ لێی قەیچێکە باوا باشترە تخوا نەزانێکە باشترە و فەقیرەکەی خۆم باشترە لە دیوانی خوا لەوەی لە قیامەتە خوانەکە ژیانی خۆم بکەمە خەتەرەوە بۆ خەڵک بۆ وابم نەوەڵا ئینسان من داوام وایە فتوا بێلن بۆ خەڵکی ئیستە نیە ئێمە ئیستە گشتمان ئێمە برا گەورەی ئەم شارەمان مامۆستا جەنابی مامۆستا تەهایە برا گەورە و باوک و ئەزیزی ئێمەیە تەنانەت ئەو شەقی نیە بە تەڵاق و ئیسە تو بێژی بێ بۆ لای من بێژە تەڵاقمان هەیە چاکی کەم ئێژم سێشەم بڕۆ بەس بۆ کەلار بچۆ لای مامۆستا وا فەرمی بچۆ لای هەموو مامۆستاکەم بۆ ئێمە نازانین بۆ نازانین ئێمە ئەی بۆ نایکەین چونکە ئەورە باشترە ئەورە باشترە وەرەقەی ڕەسمی بۆ ئەکا ئەینێرێ بۆ مەحکەمە ئەگەر قسە بێ قسەی پێکا تێر قسەی پێکاوە بەس من نایەرم چونکە خەڵک شارەکەمە هەندێ شتی لەگەڵا ئەکا بەڵام من ناتوانم ئەمجا ئەوان حەوت مامۆستان هەشت مامۆستان من یەک مامۆستام بۆی شتەکان جێبێلین بۆ یەکتری هەندێ ئیش من نییە جێلم فتوایە جێلم وەرەثەیە جێلم هین من نییە با بچێ بۆیە بۆ خۆی کاکە لێ وەرەسەکەی جێبە تەلەفۆنەکە مامۆسا وەرەسەمەیە خۆشکەیشی دانا لە پاڵ خۆیە بەو خوایە پێش کاتەمەی کردووە ئیستە موبایلەکە دەمە دەست مامۆساوە یەک کەلیمە بڵێ غەڵەت وە قسەی من نەکەی خوازانە چیت لێکەم تەمەی کردە من ئەزانم بڵێ تەلەفۆن کا بۆ من مامۆستا ئەو خۆشکەمش ڕازیە فەرموو قسەی لەگەڵا بکە کوڕە خۆشکەی چی تۆ چاو لێ سوور کردەوە خۆشکی چی داماوە ئەوێ هیچ بڵێ ئێمە ئەزانین ئیشەکان چۆنە بۆیە فتوا بێلن بۆ کەسی خۆی بە گشتی بانگ کرێ جوان لە کاتی خۆی ئادرێ جوان شتەکان بە جوانی بەڕێکی بڕا بۆی مسلمانان خێرکا و زەکاتەکەش بچێت جێگەی خۆی سەدەقە و خێر و هەموو فتواکانی تر خوای گەورە ڕەحم بە مولاتمان بکا عاقبەت خێرمان بکا لەشمان ساغ کە بڕێ پرسیار ماوە ان شاء الله هەر بۆ تەوزیح باسیەکەین لە دەرزەکانی ترا وصلى الله على محمد وعلى اله وصحبه اجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.